دەستخۆشی لە یەکەی چالاکی پەرۆدی ڕۆژهەڵاتەکەم کەم خولەی بۆ ئەم ناوچە کردەوە. خولەکە بە سەرکەوتوی کۆتایی هاو بەڕاستیانی جێگەی دەستخۆشیە لە هەموو مامۆسایان، هەموو سەرپەرشتیکاران، هەموو ئەوانەی کە ماندوو بوون. یاری کۆتاییش لە نێوان ئامادەی تانجەرۆ و ئامادەی داهێنا بوو. بەبردنەوەی ئێمە ئامادەی تانجەرۆ و کۆتایی هاو لە شتان ساغی بۆ بەخێربێنیاخوا. زۆر سوپاسدانەکەم.